سلام علیکم. علیک السلام یاخوا بەخێر. جەنابت تەلەفۆن لە بۆ من کرد مەبەستم سەوتەکە لە بۆ من نا؟ بەڵێ بەڵێ بەخێر بێی. سەلامەت بی یاڕەبی. دانیشە ئێستا هەموو شتێکت تێگەیم. قوربان تێبگەم ئێوە کێنە؟ خۆ شار بی میر و حاکم نییە. ئێوە دزن، چەتەن. ئێمە چەتە نین. هەی. ئێمە تەعدامان لێکراوە. دانیشە ئێستا هەموو شتێ تێگەینم. چی؟ ئەی هاوار ئەی هاوار. دایە مەگری. ئەرێ دا دا دا. 11 11 11. چی کوڕە ئەتوو ناڵێی دەدا؟ کوڕە بێدەنگ بە ئەمن لەگەڵ دەهاممە. وەی دەهام گیان بەقوربانی داوی سمێڵت بم دەهام. چی ئەوجار بێ مشکمان لۆ بکوژی خاڵە. ئای ئەوە چییە؟ جەرەسە. هەسە بڕۆ بزان چییە ئەگە پلە حەوسێ بوو بڵێ دایکم نایەتە دەرێ هەی دەهام جان دەهام خوایە جان بەبێ دەهامم نەکەی بەبێ برام نەکەی بەبێ پشت و پەنام نەکەی خوایە دا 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 دایە ها خاڵە داماتەوە کا ئەی ڕەبی بە قوربانت بم ئەی ڕەبی بەخێر بێیەوە کاکە جان ئەی ڕەبی بەخێر بێیەوە خۆش بێ لۆ چاوت بە فرمێسکە لۆ دەگریەی. ئەدی کاکە تو دەست بەسەر نەکرابووی؟ کێ بە توی گۆت؟ ڕەشید. ڕەشید؟ کەس بە ڕەشیدی باوەڕی کردیە؟ ئێ وەڵا سەعدیش لەوێ بوو. سەعدی چی گۆت؟ سەعدی گۆتی دەڕۆم دەیدۆزمەوە. کێ دەدۆزتەوە؟ ها تو دەدۆزتەوە. ئەی کاکە تۆ لە کوێ بووی لە بەیانیەوە؟ لەلای شاکر بووم تەلەفۆنی کرد گۆتی وەرە موشکلەم هەیە لەگە ئامۆزایەکان لەسەر مەسئەلەی میرات. ئەمیش چوو. فەوزەیەک بوو هەڵەیەک بوو شەڕێک بوو هەتا لێکم کردین و هەردوو چاوم هاتە دەرێ. ئەی بۆ جوابی تەلەفۆن نادەیەوە؟ شەحنم نەمابوو شەحن شەحنم نەمابوو. باشە کاکە ئەگەر ئەتوو نەبی بێجگە لە توو کێ کوڕە خەزووری سەعدیە؟ کو یانی؟ ئێ ڕەشید گۆتی ئەگەر ئەوە نەبی ئەوەی ترە ئەوەی تر کێیە؟ باش هەتوو لە چ تێگەیشتی کو تێگەیشتی مەسەلەکەی؟ کاکە دڵم زۆر خراپ دەڵێ کاکە سەعدی ژنی دری نەبێ. خۆ دەو ئەزمینە شێتم مەکە لە لای سەعدی لە لای چەتوو شێتم مەکەن بە هەمووتان. ئێ کاکە گۆتی کوڕە خەزوورەکەی ژنە دوایە بڵێ ئەوە ناوەی تر یەعنی ئەتوو فکرت بلوچ دەچی.